سلێمانی بووک کڵەب پڕۆژەیەک ڕۆشنبیری و ڕاهێنان و پەرەپێدانی توانە مرۆیەکانە لە پایتەختی ڕۆشنبیری. مشتركين خلال هذا المشروع راح يتعلمون شلون يختصرون الكتاب ويقدموها كبرزنتيشن. Kurdistan's cultural capital is incomplete without having سلێمانی بووک کڵەب. پێشکەوتنی هەر کۆمەڵگایەک بەندە بە پەروەردەی خوێندنی منداڵانی ئەمڕۆ، بۆیە ئێمە لە بەشی منداڵاندا لە ڕێگەی تەکنیکی تازە و مۆدێرنەوە فێریان دەکەین چۆن کتێب بخوێنەوە و بۆ هاوڕێکانیان باس بکەن. سوف يكون لدينا في هذا المشروع تدريبات، برزنتيشن ونقاشات أكاديمية باللغة العربية والكردية والإنجليزية. دەمەوێت فێرین چۆن کتێب بخوێنەوە بەبێ ترس و شەرمکردن بۆ هاوڕێکانی باس بکەن. هەژاربوون لە ڕێگەی چەند ڕاهێنانێکەوە فێر دەکرێن چۆن کتێب بکەنەوە بە شێوی وتار پێشکەشی بکەن. داربوویەکی پڕۆژەی سلێمانی بووک کڵەب لە ماوەی یەک مانگدا 4 کتێب بخوێنێتەوە بۆ بەشدارە بێت لە 4 دیبێتە، هەروەها ئاشنا بێت بە ناوەڕۆکی چل کتێب. To be leaders, we should be readers. A bright future for reading culture. حەز دەکەم لە داهاتوودا خوێنەرێکی باشم، بۆیە لە ئێستادا بەشداری دەکەم لە سلێمانی بووک کڵەب. ئەو شۆڕشە ڕۆشنبیری فکری کتێبێک بە بێدەنجی بەرپایەکات کاریگەریەکی زۆر درێژخایەنی هەیە لەو شۆڕشانێکە بە هێز و چەکەکرێت. Awakening imagination, promoting creativity. كن جزءا في هذا المشروع الكبير في عاصمة الثقافة.